قۆناغی دووەمی هێرشەکانی هێزی پێشمەرگە لە سنووری کەرکووک دەستی پێکرد. لە قۆناغی یەکەمدا پێشمەرگە توانیان 15 گوند و ناحەیەک کۆنتڕۆڵ بکەن. لە هێرشەکانی ئەم ڕۆژدا 12 گوند و 3 کۆمەڵگا کۆنتڕۆڵ کرانەوە کە 9 لەو گوندانە دەکەونە باشووری کەرکووک و 2 گوندیش لە سنووری بەشیر و گوندێکیش لە داقۆق لە سنووری گوندە کاکەیەکانە. دیارە هێزەکانی داعش وریان ڕووخاوە هەڵدێن لە بەردەم هێزەکانی پێشمەرگا بە کیلۆمەتر دەیان کیلۆمەتر مربع سەکی ئازاد کراوە، بەڵام ئەوی کەیسەکە ئەمە مجەمەعی یەرموک ئازاد کراوە، مجەمەعی شەهید ئازاد کراوە، ئەم دێهاتانی دەوروبەری کە زیاتر لە دێسە ئازاد کراوە. گوندنشینانیش لە سەرەتای هاتنی هێزی پێشمەرگە هەندێکیان هاوکاری هێزی پێشمەرگیان کردووە، زانیارن بە هێزی پێشمەرگەدا کە داعش لەکوێیە و لەکوێ نیە و هێزی پێشمەرگەشیان دڵیان کردەوە کاتە هێزی پێشمەرگە هاتە ناو کۆمەلگای یەرموکەوە کە هیچ بۆمبێکی چێنراو لەم ناوچەیەدا نێم. بەوتەی فەرماندا سەربازەکانی هێزی پێشمەرگە ئەو پلانەی کە داڕێژرا بوو بە تەواوی جێبەجێ کرا. داعش لە زۆربەی گوندەکان بە بێ ڕوبەڕووبوونەوە هەڵهاتن و ئۆتۆمبیل و کەرەستە سەربازەکانیان جێهێڵا و بە ئۆتۆمبیلی ئاسایی ناوچەکەیان چۆڵ کرد. کاتێک پێشمەرگەش چووە نێو گوندەکانەوە گوندنشینان ئاڵای سپیان هەڵکرد و شوێنەکانی داعشیان بە پێشمەرگە پیشان دەدا. ئەو ناوچانی کە بۆمان دیاری کرابوو کۆنتڕۆڵ بکرێتەوە هێزەکانمان پێشڕەوی کرد بۆ بە ئاراستی ئەو شوێنانە و دوشمن بە هیچ شێوەیە خۆی لەبەر جوڵەی پێشمەرگە نەگرت و هێزەکانیان شکستی هێنا پاشەوەی کە زانیان بەرەنگاری پێشمەرگە ناتوانن ببنەوە. ئامانجی سەرەکی لە هێرشەکەی ئەمڕۆی کەرکووک کۆنتڕۆڵکردنەوەی بەشیر بوو. پێشمەرگە هەر بەرەبەیانی زوو بەشیری گەمارۆدا و 2 گوندی لە سنووری بەشیر کۆنتڕۆڵ کرد، بەڵام دواتر چەکدارانی حەشدی شەعبی داوایان لە پێشمەرگە کرد کە ڕێگەیان پێ بدرێت بە تەنها هێرش بۆ بەشیر بکەن، بەو پێی زیاتر شارەزایی ناوچەکەن. پێشمەرگەش بە داواکەی حەشدی شەعبی ڕازی بوو، بەڵام حەشدی شەعبی پاش چەندین هێرش بە تەنها نەیتوانی بەشیر کۆنتڕۆڵ بکات و کۆنتڕۆڵکردنەوەی دواخرا بۆ کاتێکی دیکە. هیچ فەرماندەیەکی حەشدی شەعبیش ئامادە نەبوو قسە لەسەر هۆکاری کۆنتڕۆڵ نەکردنەوەی بەشیر بکات. لە هێرشەکانی ئەمڕۆی سنووری کەرکووک 7 پێشمەرگە بریندار بوو، 5 چەکداری حەشدی شەعبیش کوژران و 25 چەکداری دیکەیان بریندار بوون. بە پێیوتەی عەمید سەرحەد خادر بەڕێوەبەری پۆلیسی قەزا و ناحیەکانیش داعش زیاتر لە 40 کوژراویان هەبووە. هونەر ئەحمەد ڕوودا و باشووری ڕۆژاوای کەرکووک.